ئیتالیەکان و داوەدەکەن باپی خشتەیەک دابشکردنی کارەبارڕێک بخرێ بە شەوێک کەمترین کات کارەبا بڕدرێ. لابەرامبەردا ئەندازیاری بەشی کۆنترۆڵ لابەڕێوەبەرایەتی دابشکردنی کارەبای کەرکووک ڕای دەگەینێ. پارێزگاکە بەسەر 12 کەردا دابشکراوە و هەر جارێ و 6 کەرت کارەبای پێدەدرێ، بۆیە ناتوانرێت لە یەک کاتدا بۆ هەر 12 کەرتەکە کارەبا دابین بکرێ. کارەبا بە یەکێک لە پێداویستیە سەرەکیەکانی سەردەم دادەنرێت و ئاسانکاری لە زۆرێک کاروبارەکانی ڕۆژدا دەکات. بەتایبەت لە وەرزی هاوین و بەرزبوونەوەی پلەی گەرمادا کارەبا دەبێتە پێداویستێکی گرنگی ڕۆژ. هەر بۆیە هاوڵاتیانی شاری کەرکووک نیگەرانن لە نەبوونی هەمانگیەکی دروست لە نێوان بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبا و مۆلی ئەهلیەکان و داوا دەکەن بە پێی خشتەیەک دابەشکردنی کارەبا ڕێک بخرێت کە زۆرترین يعني لبين داري كهرباء ولبين صاحب مولده كان يعني زارو كاتي استراحتي مولدية رئيسينية بينز دقة مولدة كان لك تو رئيسية تو ترى مولدية بخوي كاتي أوي كهالك هالناك أو شجرت أو بسيط شتغني لبين يعني شتغي زور بسيط تنسيق لبين خان مولدة كان وداري كهرباء لجرك كان تو ساعات سن استراحتي أو أنا رئيسية قادم نكتو مولدة كان لك أو بينز دقة نالي مولدة كيشكاو او همو گازش یه دیتی رئیسی کالا کیته او خلقش بیه کاره به مال هی نخوشیه مال هی اختیاری هی زوکشی خود زنی کرکوک یعن عراق به عام زوکی تسگرم داور لا محافظی کرکوک کم داور انجومنی پانزگای کرکوک کم کوا تنسیق یک هبیک لبین مولدو دایره کاره با کانالی آسمانی کرکوک بباشی زانی نیگەرانیەکانی هاوڵاتیانی شارەکە با بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبای کەرکووک بگەیەنێت و پرسیار لەبارەی نەبوونی هەماهەنگی و خشتەیەکی گونجاوە بکات. لە بەرامبەردا ئەندازیاری بەشی کۆنترۆڵی ئەو بەڕێوەبەرایەتیە ڕایگەیاند. لەبەر ئەوەی ئەو بەشە کارەبایی کە بۆ مان دابین نەکرێت کە 550 تا 600 مێگاواتە بەشی هەموو شارەکە ناکابێکەوە کوردو مانەتە چەند بەشێکەوە ئەو 12 بەشە بێگومان چەند بەشێک دێین چەند بەشێک بڕین ئەبینین ئەو بەشانەی یعنی با بڵێن ئەدین لە یعنی ڕۆژێک هەسێرەکەی زیاتر سوودمەند بن لە چەند بەشێکە بەڵام ئەبێ گۆڕانکاری تیا هەبێ ئەبینی ئەوەی ئەمڕۆ سوودمەندە بەیانی زەرمەندە بۆیە داواکارین لە هاوڵاتیان ئالێرانەشەوە که ئەوانەی ئەبینن خشتەی دابەشکردنی کارەبا لە هەموو ڕۆژەکانە وەک یەکە پەیوەندیمان پێ بکەن یا یعنی یا مراجعەتمان کەنەوە بۆ ئەوەی کەوای ئێمە بتوانین ئەو خشتەیان بگۆڕین و زیاتر سودمەند بن بۆ کارەبا لە ئێستادا پارێزگای کەرکووک نزیکەی 600 مێگاوات کارەبای هەیە و لە 24 کاتژمێردا 15 کاتژمێر کارەبای نیشتیمانی بۆ دانیشتوانەکەی دابین دەکات بەو پێش ماوەی پێدانی کارەبای لە زۆرێک لە پارێزگاکانی دیکە باشترە بەڵام وەک هاوڵاتیانی شارەکە ئاماژەیان بۆ کرد بەهۆی نەبوونی هەماهەنگی و خشتەیەکی گونجاوە ڕۆژانە چەند کاتژمێرێک بەبێ کارەبا دەگوزەرێنن هەردی عادل کەرکووک لە ڕۆژێکی وەکەمڕۆدا دوو ساڵ لەمەوبەر شاعیری گەورەی گەلی کورد شێرکۆ بێکەس کۆچی دوای